ام گۆرانی ئاوازی هونەرمەند خوشکی بەڕێز نەوژین محەممەدە شعرەکەشی شعری برای بەڕێز کاک ئەحمەد محەممەدە مۆسیقاکی کاک سامانتەها ئامادەی کردووە کە تیخۆی لە ستیدیەکە ئەمان ئەمڕۆ بە زیندوو بە شێوەیەکی زیندوو بۆیان ئامادە کردومەتەوە. زۆر سپاس کە هاتی. زۆر سپاس کە دەستێکی تر زۆر سپاسەکەین هونەرمەند مەریوان سەفادین و دوایین گۆرانی. نبوی باستێرا
چی بکەم